ئادەم ڕێگاوە گوڵچنین نووسینی نەوشیروان مستەفا ئەمین خوێندنەوەی کاوان کەریم سەرچاوەی داستانەکان ناوەندی فەرهەنگی کوردستان ناوچەیەکی شاخاوی کەم دەرامەت بووە ناوچەیەکی نائارام بووە سەرەڕێی هاتوچۆی لەشکرە گەورەکان بووە شاری گەوری تێدا نەبووە خوێندنگەی گەورە و ناوەندی گەورەی فەرهەنگی تێدا نەبووە لە کرماشانەوە تا مۆسڵ جگە لە چەند شارێکی بچووکی وەکو سلێمانی سنا کۆیا هەولێر شاری گەورەی تێدا نەبووە شاری سنا ساڵی 1046 کۆچی ئاواکراوەتەوە شاری سلێمانی ساڵی 1199 کۆچی ئاوادانکراوەتەوە کۆیە و هەولێر کە دوو شاری دێرینن هەر بە بچووکی ماونەتەوە و گەورە نەبوون کرماشان و کەرکۆک تێکەڵاو بوون لە کورد و نەتەوەی تر و ناوەندی دەسەڵاتی بێگانەی داگیرکەر بوون لەم بەشی کوردستاندا مەرجەکانی گەشەکردنی فەرهەنگی و زانستی لەبار نەبووە تەنیا کانگای زانست و خوێندەواری مزگەوتەکان بوون مزگەوتەکانیش بە وەقفی خێرومەند و کۆمەکی دەسەڵاتدارەکان ژیاون ژمارەیەکی کەمی مەلایەن تێدا بووە ژمارەیەکی کەمی قوتابیان تێدا کۆبووەتەوە دەرسەکانیان زۆرتر دینی بوون زانستە ئیسلامیەکان قورئان تەفسیر حەدیس نەحو سەرف کەلام شەریعەت بابەتی سەرەکی خوێندن بووە لەپاڵ ئەمانەدا ئەدەب و فەرهەنگی فارسی وەکو بەشێ لە ڕۆشنبیری گشتی خوێنراوە شاهنامەی فیردەوسی یەکێ لە سەرچاوە دەوڵەمەندەکانی مەدرەسەی ئەدەبی گۆران شاهنامەیە فیردەوسی 329-411 کۆچی ناوی ئەبوالقاسمە لە تووز دەدایک بووە و لە تووز نێژراوە دانەری شاهنامەیە هاوزەمان بووە لەگەڵ دوا ساڵەکانی حکمی سامانیەکان و سەرکەوتنی غەزنەوییەکان لەو سەردەمەدا زمان و ئەدەبی فارسی دەری لە خوراسان لە بوژانەوە گەشەکردندا بووە چەندین شاعیر و ئەدیب کەوتونەتە دانانی شێعر و کتێب بەو زمانە و سەروەریەکانی ڕابردوو ئێرانیان زیندوو کردوەتەوە فیردەوسی نزیکەی 30 ساڵی تەمەنی بۆ هۆنینەوەی شاهنامە تەرخان کردووە کە زیاتر لە 50,000 بەیتە لە یەکەمین شای جیانەوە کە بەلای ئەوە کەیمورسی ئێرانی بووە تاڕوخانی دەوڵەتی ساسانی بە دەستی عەرەبی ئیسلامی مێژووی ئێرانی بە شێعر جێڕاوەتەوە لە جێڕانەوەکەیدا سەرەڕای چیرۆکی دەماودەمی خەڵک سەرچاوە ئەدەبیەکانی سەردەمی ساسانیەکان و کە لە پووری ئەدەبی پەهلەوی بەکارهێناوە فیردەوسی شاهنامەی شاکانی پێشدادی کەیانی ئەشکانی ساسانی و ململانی ئێرانیەکانی لەگەڵ توران هند ڕۆم و عەرەب بە جۆرێکی ئەفسانەیی کە قارەمانەتی ئێران دەرەخا جێڕاوەتەوە لەناو ئەم جێڕانەوە مێژوویەدا چەندین داستانی تێڵچێش کردووە لەوانە داستانی زوحاک و کاوەی ئاسنگەر ڕۆستەم و زۆراب مەنیجە و بێژان سیاوەش کە ئێستاش لەناو کوردا بازەکرێ شاهنامە یەکێکە لە شاکارە ئەدەبی نەمرەکان کە نەک هەر لە ئێران بەڵکو لە ئەدەبی مرۆڤاتیدا جێگەیەکی تایبەتی هەیە بۆیە لە ئێران و دەرەوە بە سەدان جارچاپی جۆراوجۆر کراوە و وەرگێڕاوەتە سەر زۆر لە زمانە زیندووەکانی گەلانی دنیا کوردی ژێکێ بۆ لەو گەلانەی کەوتۆتە ژێر کاریگەری جادووی ئەم شاکارەوە لە ماڵی زۆر لە ئەمیر و گەورە پیا و کتێبخانە تایبەتیەکاندا هەبووە و لە کۆڕ و دانیشتنەکاندا و لە مەیدانی شەڕدا خوێنراوەتەوە چەندین بابەتی بە شێعر کراوەتە کوردی بە تایبەتی لهجەی گۆران بە سەدان کەس لە کوڕ و کەچ بە ناوی قارەمانەکانی شاهنامەوە ناونراون شەرەفخان شەرەفنامە بۆ سەلماندنی کوردبوونی هەندێک لە قارەمانە ئەفسانەیەکانی مێژوو وەکو ڕۆستەمی زاڵ و بەهرامی چوبین ئاماژە بۆ شاهنامەی فیردەوسیەکە حاجی قادری کۆیی هەر لەو بابەتەوە ئەڵێ گوردی شاهنامە پاچیان کوردن کافی ئەمسافا کافی ئەووردن ڕیچ کە دەربارەی مێژوو پرسیاری لە مەحموود پاشای بابان کردووە میر لە وەڵام داوتوێتی جگە لە مێژووی پێغەمبەران و پیاوچاکان ئەوەندەی بتوانم لە ڕۆژگار و گوزەرانیان بزانم ئیتر زۆر تا مەزرۆی مێژوو نیم و لە شاهنامە زیاتر شتێکی لێ ناخوێنمەوە حاجی قادری کۆیی لەو شێعریدا کە بۆ شاعیرانی کوردستانی داناوە گلەیی لە کورد ئەکا کە بەیتەکانی خۆیان وەکو شاهنامە نەنووسیوەتەوە وەک محەممەدی حەنیفە بەیتی مەتین نییە ئیلا حەساری قوستەنتین بەیتی دمدم کە قەدری نازانن پاچی سحری حەڵاڵی کوردانن وەکو شاهنامە گەر بنووسرایە لێد موعەن دەبوو چ وەستایە خەمسەی نیزامی یەکێ لە سەرچاوەکانی داستانەکانی خانە و هەندێ لە شاعیرانی تر کە هۆنیویانەتەوە خەمسەی نیزامیە کە پێی ئەڵێن پنج گەنج نیزامی 536 کۆچی تەخەڵوسی ئەلیاسی کوڕی یوسفی کوڕی زەچیە لە شاری گەنجا کە ئێستا کەوتۆتە ئازەربایجانەوە لە دایکێکی کورد لەدایک بووە لە ڕیزی شاعیرە گەورەکانی ئەدەبی فارسیدا
لپال فردوسی و سعدی و حافظ دا اجمیر دره. دیوانی شعری هیا بلام گرنگترینی برهمکانی بریتیه لا پنجگانج که با خمسه نظامی ناسراوا که پیگاتو لپینج دان راوی شعری. مخزن الاسرار سالی 572 کوچی لدانانی بوتوا 2263 بیتا بیز مقاله درباری اخلاق مواعیز حکمت. خسرو شیرین سالی 576 کوچی لدانانی بوتوا 6512 بیتا. لیلا و مجنون سالی 588 کوچی لدانانی بوتوا 4118 بیتا. هفت پیکر 5136 بیتا. سرگروشتی افسانه دلداری بهرامی گور لگل حوت شازاده حوت اقلیم جراوتوا. اسکندرنامه بریتیه لشرفنامه و اقبالنامه. سالی 599 کوچی لدانانی بوتوا 3684 بیتا. لزمانی حچی مکان یونان و آموشگاری و پندی جراوتوا. سبعی جامی مولانا عبدالرحمن جامی 807-898 کوچی یک یک بوه لسرانی زنجیره طریقتی نقشبندی. گله دان راوی به شعر و پخشان هیا، جگله دیوانی چی گوری شعر هفت آورنجی هیا که حود مسنویه لسر شیوه پنجگنجی نظامی دایناوا، بریتیه لحود بابد، سلسلت الذهب، سلامان و ابسال، تحفت الاحرار، یوسف و زلیخا، لیلا و مجنون، خدرنام اسکندری. جگله مانا مسنوی مولوی جلال الدین رومی، گلستان و بستان شیخ سعدی، دیوانی حافظ شیرازی و گلی شاعری تری فارس کاریگریان بگشتی لسر ادبی کردی و بتایبتی لسر مدرسه گوران دیارا. انجام جیری امانه اوانن که اشکرا بونو ازان ری که هن ابی چندی تریج لدوار روش دا درب کون لمشک زان را و کمی چی بلاو کراوتو هنده لداستانکانیش که بلاو کراونتو ناویان لرزی امانه دانیا رنگ خانه قبادی مناجاتکانی با خوی نوسی بی لخوا پاراوتو لگناهکانی ببوریو لریزی پیوچاکان دا به بهش شادیب که. ملاولت خان شعرکانی با دربرین لحست و سوزی تایبتی خوی برانبر دل برکی نوسی بی. بلان بیگومان داستانکانی شیرین و خسره و لیل و مجنون و خورشید و خاوری هم با خلق نوسی و. بایا یکم ابیلو سردمه دا لحجه گوران ازمانی کردی لعستی که برزی گشانو دا بو بی تا بتوانی داستانی واد ریجو با همو بابت جیوازی پی بنوسره. لسردمی چی وکو استاد دا کسی بابتی چی اندازیاری بنوسی هشتا اونده کرستی زمانوانی با کردی لبردست دانیه بتوانی حقی خوی بداته. دوم، ابی لو سردمه دا اونده خوینه رو جوگری لحجره و مزگو تو دیوخان و مالان دا هبو بی که بهینه رنج چی وحان بابده. سیم، ابی جوری لپیوندی ادبی لنوان کردستان و ناونده ادبیکان ایران دا هبو بی تا ام سرچاو گرنگانه بگاته دا شاعری کرد لو نوچ شاخاوی دا براوانه دا. گشتی لگل خانه قبادی، خانه و هنراوی داستانی، خانه و مناجات، خانه و شعری ویزدانی. سردمی جیانی خانه خانه که جیاوه لکیو جیاوه چند جیاوه چون جیاوه بر همکانی چینو چندن. زوری ام پرسیارانه هشتا والامی تاو ندرونه توا. رنگ نشانه که ارمتی من بداد با والامی هندی لم پرسیارانه شعرکانی خوی بن. خانه خوی لهنده لداستانکانی و لهنده لشعرکانی دا آماجه بسالی هونی نویانکا. لداستانی شیرین و خسرو دا علیه غین و قاف و نون جمکر بحساب لجم بار روشن چون قرسی آفتاب. لداستانی لیلو مجنون دا علیه غین و قاف و نون دالی ابجدی حساب کرو حرف وینه عزجدی. 1154 روشن تر جسوی شعلی و هارن. او سالانه خانه داستانکانی تی دهونی و توا هاو زمانی قناغ چین آرامی میجوی ایرانه. افغان پلاماری ایرانیان داو کتایان با زنجیری صفوی هنوا. نادرشای افشار 1100-1160 کوچی کتای با دسالاتی افغان هنوا. کریم خانی زند کتای با دسالاتی افشار هنوا. جنجی روم و عجم بردوان بوا. کردستان بگشتی هر دو امارتی اردلان و بابان بتایبتی، بشی بون لم شرانو نوچکانی شیان میدانی هندی لنبردخوی نوکانیان بوا. لو ماویه دا والیکانی اردلان چندین جارگور راون، دان راونو لاب راون، کج راونو لکردستان درخ راونتوا، براون با شری افغان، با شری هندستان و گرجستان و داغستان، با شری بابان و بغداد و مصلو بصرا. عباس قولی خان، سبحان وردی خان، مصطفى خان، خان احمد خان، حسن علی خان، خسرو خان، چند جار با والی دان راونو لخ راون. لناو اوانه دابو نمونه سبحان وردی خان 1143-1163 کوچی هش جردن راو لابراوه
شاری سنو ناوچکا چندین جار للاین نادرشای افشار، کریم خانی زند، خانه پاشای بابان، سلیم پاشای بابان، سلیمان پاشای بابان، داجیر و ویران و تالان کراوا. خانه ابیلم روشگارن آراموله و هلو مرجنال بارده لکوی نشته جبو بیه. سر رای اوهمو پشیوانه، توانی ویتی سامانشی ادبی گوره پیکو بنیو کلکبکاو بمیراتی بجبیله؟ خانه و والی خانه لدوتوی یکی لداستانکانی دا باسی والی ولایت اکا که اگر نیازی باش بیه، زوی لجگه گول گوهر برهم اهینیو، برد ابی بلعلو خاک ابی بعنبر. لسیستمی سیاسی و کارجری ایران دا شاه بوا که گوری همو ولاد بوا. لناوچکانی جر دا سلاتی دا حاکم بنازناوی جیاواز و بپلی جیاواز هبوا. تنیا به حاکمکانی کردستان و لورستان و گرجستان پلی والی بخش راوا. بوی پیاوشی شار زایوکو خانه کاتی وشی والی بکار هیناوا ابی لوا مبستی چی دیاری کراوی هبو بیا. اجینا ایتوانی وشی چی تر بکار بینه. علیه خانه با وسن زبان درازی کونو صاحب عدل تو پیش بنازی کتاکر ای حرف بدوان دو ویردر بفرمان دلجیر خسرو بله جخانای اتارید خاما منشی وصفی زولف عنبر شماما بسمعی شریف بشنو حکایت ارقزدش خیرن والی ولایت بجای گل زمین ما ورو گوهر سنگ مبو بلال خاکش با عنبر اروالی بی عدل شرارت پیشن بجنز بدکار دورج اندیشن ولکی مملکت کی معمور مبو ایمنی و راحت جخلق دور مبو خانه و زمانی کردی نوی تواوی خانه و شوینی جیان و خویندن و گوربون و مردنی تا استانه زنده تا پیوندی نیوان جنگی کوملایتی سیاسی روشنبیری خانه و برهمکانی شیب کریتوا تنیا اونده از زنره و کوخوی لداستانکانی دادانی پیداناوا قبادی بوا قبادی تیریک بون لعشیرتی گوری جاف که دابش بون بسر هر دو دیوی سنوری رومو عجم دا تیری قبادی لناوچی جوان رو جیاون خانه کولکه چی سرچی مدرسه ادبی گورانه جگلوی خوی بکردی داستانکانی هونی و تو شعری پیداناوا پی اچیبم هوی و لسردمی خوی دا سرزنشتی کرابه لسر اوی بکردی نو سیویتی هر وکو دوی اویش نالی و حاج قادری کوئی توشی همان لوم بون. بلام خانه دا کوچی لبکارهنانی زمانی کردی و برو پیدانی کردوا. لپیششی شیرین و خسرو داوتویتی راستن مواچان فارسی شکرن. کردی جا فارسی بل شیرن ترن. پیچیش ندوران ای دنیای بدکیش. معلومن هرکز به زبانی ویش. معلومن هرکز به هر زبانی. بواچما نزمه جهر مکانی. وینه عروسان زیبای ملچی چین، مکروش جحسن عبارت شیرین. خارج جمعنی نبو مزمونش، گویا بو چون شعر جامی موزونش. جلای خیردمند دلپسند مبو، شیرین تر جشاد شیره قند مبو. جعرسی دنیای دونی بدفرجام، بدستوری نظم نظامی مقام. بلفظی کردی کردستان تمام، پیش بوان محزوز باقی و سلام. خانه بم هو شفر هنجیوا لسر امر بازار رویشتوا هر بو یدو ام داستانا چندین داستانی تری به همان زمان هونی و تو دیان شعری دانا و سامان چی ادبی گوری برم یناوا کتا استجنرخی ادبیان بگرانی ماوا خانه اشتا استا با پر برهم ترین شاعری کردا بنری و کو حکیم ملا صالح لپیشکی یوسف زلیخا داوتویتی تا استا 14445 بیتی خانه کو کردو تو جا اگر او بطنیا اوندی کو کرد بیتوا ابی لملاو اولا چندی تری ما بیه. اگر روژی کلیاتی خانه کوب کریتوا او ساپای ادبی خانه لمیجوی ادبی کردی دا چند اوانی ازده بلندتر انوینه. قلب شعریکانی خانه لهمو شعریکانی و لهمو داستانکانی دا پیروی همان قلبی کردوا که شاعرانی مدرسه ادبی گوران پیرویان کردوا. شعریکانی مسنوی جود قافی دبرگین، سرتای شعرکانی تنانت هندی لبشکانی داستانکانی به همان قالب دار رشتوا کنریتی ام مدرسه بوا. سرتای داستانی لیلو مجنون بمجوره دست بیکا. خانه هم جسر نگه دارد بو خداون جسر. پشتو پناد بو دهنده داور. لطفش چنی تو دایم بو یاور. توم سپرد بزاد شای شاهان جسر. و دزگیرد بو دایم پیغمبر. تاد سلیمانی هم جسرد بو. حضرتی خضر و رهبرت بو علی شای مردان هم جپشتت بو قبضه زلفقار شب نمشتت بو صورتی براد و تیغبندت بو دیده بدکاران دور جواندت بو.
اخي جبرائيل بالچشود وسر نگهدارت بو دهنده داور. اویجو بیستی بون بشه بو لکتبی بدم رگاو گلچنین نوسینی نوشیروان مصطفى امین فن نوی کاوان کریم.